شارێکی کە پێی ئەڵێ خاوەن پێداویستی تایبەت کە ڕاستی کێشەیەکی بابەتی نوشتەکەی بێت لە بابەتی دابینکردنی کەرەستەکان بێت. بڵێین ئەوان بەپێی ئەم مافانە هیچ جیاوازیەکیان لەگەڵ کەسی ترا نییە بەڵام بەداخەوە لە واقیعی حاڵا بەو شێوەیە نییە. یاسای ماف و ئیمتیازاتی کەمئەندامان و خاوەن پێداویستی تایبەت و کورتەباڵایان ژمارە 22 ساڵی 2011 زۆرێک لە ماف و ئیمتیازاتی تێدایە بۆ کەمئەندامان و خاوەن پێداویستی تایبەت. یەکێک لەو مافانە مافی شیاندنی کارە کە کۆمپانیا و پڕۆژەکان ئیجبارەکە بەوەی کە لە سا پێنجی ڕێژەی کرێکارەکانیان دەبێت کەمەندام و خاوەن پێداویستی تایبەت بێ بەپێی ئەو گونجانی کەمەندامین بۆ بۆ پڕۆژەکە نەک کەسێک خۆتزانی ئەگەر ینی گونجاو نەبێت لە شوێنێکا دامنرێت بەڵام بەداخەوە ئەمانە جێبەجێ نەکراوە یاساکە بڕگەی جوانی تێدایە یاساکە مافی جوانی تێدایە مادەی جوانی تێدایە بۆ نمونە مافی پەروەردەی تێدایە کە وەزارەتی پەروەردە مەسئولە لێی مافی تەندروستی تێدایە کە تەندروستی پەر ینی بەرپرسە لێی مافی شیاندنی کاری تێدایە کە وەبەرهێنان بەرپرسە لێی جێبەجێ نەکراوە لە بەرەوەی خۆتزانی ئێمە لە ڕاستیا ڕۆشنبیریی یاسایی بە گشتیمان نییە و ڕێکخراوە کەمەندامەکانیش ینی هەوڵێکی جدی نادەن بۆ جێبەجێکردنی یاساکە وەزارەتی کار ئەوەنی پێی کرابێت هەوڵی یاوە و کاتی خۆی ئێمە نووسراومان کرۆ بۆ سەرجام دەم و دازگاکانی بە تایبەتی سلێمانی یاساکەمان بۆ هاوپێچ کردن کە ئەمە یاساکەیە و تکاتان لێکەین ئەو مافەی کە پەیوەندی بە وەزارەتەکەی تۆ یا بەڕێوەبەرایەتیەکی تۆ هەیە بۆمان جێبەجێکە. خۆی سزا دیاری نەکراوە بۆ بەڕێوەبەرایەتیەکە بەس کەسی کەم ئەندام دەتوانێت سکاڵا تۆمارکا لەسەر ئەو بەڕێوەبەرایەتی کە ئەو مافەی لە یاساکە دیاری کراوە جێبەجێی نەکردووە بۆی ئەوە دەتوانێت بکا بەڵام تا ئیسەش بەڕاستیەوە ینی نەمبیستووە ئەو سکاڵایەش تۆمار بکرێت لەسەر بەڕێوەبەرایەتی یان وەزارەتێک کە مافەکەی لە یاساکە جێبەجێ نەکراوە بۆ نمونە ئیسە وەزارەتی تەندروستی هاتووە لە یاساکەدا دەبێ هەموو خزمەتگوزاریەکانی کەمەندامە بەبێ بەرامبەر بێت بەڵام ئایا یانی چەندێ جێبەجێ کراوە جێی پرسیارە. بەڕێز یانی کاک ڕەحمان کە لێرەیە حزوری هەیە من. ئێمە پێویستە لە. دەربارەی هەلی کار و دەربارەی یاسا بۆ کەمئەندامان گرنگترین شتە، چونکە هەر کەس داهاتی سەربەخۆی خۆی نەبوو بیرکردنەوەی سەربەخۆی خۆی نییە، کەواتە کەمئەندامانیش زۆربەی تا ئێستا بێ ئاگایە لە یاساکە. بەڵام ئەم شێوەیەک لەم پانێڵە بەرچاوڕوونی بۆ هەم بۆ کۆی کەمئەندامان هەم بۆ ڕاگەیاندنەکان هەم بۆ لایەنی پەیوەندیدارەیە لەمەولای کە وەکو باسمان کرد سەکۆیەک دروست بووە لە کەمەندامان کۆمەڵی ڕێکخراوی ئەکتیڤی یاسایی و ئەکادمین بۆ ئەوەی بە هاوبەشی بتوانین بەڵێ لە هەر کوێ بە سکاڵا تۆمارەکەین لەسەر ئەو یاسایەی کە 200 بەند و بڕیاری جوانی تایە تا ئێستا حکوومەت یەکێکی جێبەجێ ناکە و ئەگەر حکوومەت حکوومەتی تەواوی خەڵک بێ پێویست ناکە کەمەندام لەم دۆخا بژی بەدەر لە کەمئەندامان هەر تاکی کۆمەڵگا ئاشنا نەبوو بە مافەکانی چۆن داوای بکا ئێمەش نەک ئێستا لە 20 ساڵ لەمەو پێشەوە هەوڵمان بۆ یاوە بەڵام بیرمان نەچێ حکوومەت ئەوەنە لایەنە لایەنەکانی تری کەمەندامی لەلا گرنگە بەها مرۆڤایەتەکەی کەمەندامی لەلا گرنگ نییە ئەوەی لە کاتی دەنگانەوە هەڵبژاردنە لایەنە سەرەکەکانی پێکهێنەری حکوومەت ئەوەنەیەن لەگەڵ ئێمە کۆنتاکتەکەن بەڵام سەد فشاریان لێکەن یاسایەکمان بۆ جێبەجێ نەکەن بۆیە بەشێکی تاوانی ڕێکخراوە کەمەندامەکانە ینی بەڕاستی بەشێکی تاوانیەوە یەک لە ڕووی ئاشنا نەبوونی کەمەندامان بە مافەکانیان دوو لە ڕووی ئەوەی کە لە کاتی دەنگان و هەڵبژاردنە سەدایەکی گەورە و کەمەندام کەسێکی زۆر مرۆڤێکی زۆر پیرۆزە بۆ کاتی هەڵبژاردن بەڵام بەدەر لەوە ئەوەی تر ئەکەوێتە سەر خۆمان بۆ ئایندەکە بەڕاستی چۆن بتوانین تەعامول بکەین لەگەڵ ئەو لایەنانە. من سەدان کەمەندام و سەدان سیڤی تەیەمێ خریجی کولێە و ماستەر کە کاتی تەقدیمەکا دوایی لە کۆتایە لە سیڤیەکان نوسێ تێبینی من کەمەندام و ڕێژەکەم ئەونەیە لەلایەن حکومەتیش و و کەرتی تایبەتیشەوە 90% پەڕاوێز ئەخرێ مەگەر خاوەن کۆمپانیا ڕوئیایەکی جوان یا عەقڵێتێکی باشی هەبێ بۆ ئەوەی تێبگا لە معانات و توانای کەمەندام کە بڵێ کەمەندامیش دواجار با قەرار لەسەر جەستە نەین، قەرار لەسەر هۆشیاری و عەقڵ بین، قەرار لەسەر دیراسە بین، قەرار لەسەر کۆمەڵی شت بین کە وەک مرۆڤ کە بگرە یعنی کەمەنداممان هەیە لە شوێنانە ئیشەکە بەقەدەر دە ناکەمەندام جێدەستی دیارە. کەواتە زۆرمان هەیە ئەو حکوومەت دید و ڕوئیای باشی نییە بەرامبەر کەمەندام. ئەجا کێشە سەرەکی ئێمە لەگەڵ حکوومەتە گینا گەر حکوومەتە و قانونە جێبەجێکە ئەرکە لەسەر وەعید هەیە نیە بە بڕیارە بێ ئەمە جێبەجێکەی لە سا پێنجی دامەزرانن لە هەموو کەرتەکان بۆ کەمەندامان بێ پێم وایە ئەوەش هەلی کار فەراهەمەکە پێم وایە ئەوە ئیرادەی زیاتر بۆ کەمەندام دروستەکە پێم وایە ئەوەیە کە خواش ئەیەوێ و مرۆڤایەتیش زۆری قوبوڵە و زۆری پێ پیرۆزە بەڕاست.